وانی سەفا مەرو ئازانانی چیە گەورەترین وانە گەورەترین وانەی سەفا و مەروە دەرکەوتنی شکۆی ئافرەتە لە ئیسلام هەموو پیاوانی ئەو دنیاە کاتێکە دەڕۆنسەفا مەروواەکەن ئەم سەفا ومەرووەیە ئەم هاتوچۆیە هی پیاوێک نییە هی ئافرەتێکەکەی حجرەیە. حاجەرە خاتوون ئەم ڕۆشنێککە کردووە هەر پیاوێک ئەمە نەک ئەمرەکەی بەتاڵە. هەر پیاوێک لەو دنیاە کە دێ ئەبێ شوێن پێی هەڵگیری ژنێک بێت نەک پیاوێک. ئەمە لوتکی ڕێزی ئافرەتە یەکێکی تر لەوانە، کاتەکە باز ناگەم کاتمان نییە بەس گەورەی هااجە لە کاتێکە حەضرتی یبراهیم هاجرە و یسمایل بەجێدا یاڵێ لەکوێ فیوا دیین غیری دی زڕ لە شوێنە کەی شتێکی لێ سوز نوێت.خوا حجرە یەکەم جارە پرسیێ یبرایم لەم دەشتە کاکی بە کاکیە بەتیار چێوە بە جێێڵی. پڵاممیبراهمە فەرمی فەرمانانی خیە. سەیری ژنیازە ژنی مرد. کاتێک ئاستەک پیاوەکەی فەرمانانی خاجێ بەجێەکە. ئەڵم مادام فەرمانانی خیە بڕۆکەم تەرخیم مەکە هەر ئەو خویە کە ئەو فەرمانانی تۆ فەرمانانی بۆجێبەجێەکەیت ئەبێتە فرادڕسی ەمەش. سەیری ئەم بیرکردنەوە جوانەی ژنێک. بەرام بەر بە یبرایم ها؟ چ ګورېګه <applause> ليره دا انسان ابي اوتيبګه كاتګه كا مقطع اگدان راول صفا او مروয়া كا پياوان حل ورېتي اغان په نم ژوند په پیاسر بو چې هاجر خاتون لجياتي وان حل ورکي کړو هم ژوند بوخا په پیاسر بس پياوان به حل ور وکا ها سير کي ام حكايات وبسرهاتي صفا او مروয়া تۆ بیری ئەکەیتەوانەیە پیاوێک کە کەوتە سەر ئەوەی فەرمانانیخوا جێ بەجێ بکە، نابێشژنەکەی ڕێگریێ بکە، ئەێژنەکەی پاڵ پشتی بەوەکو واجە خااتون؟ لە کاتێک ژن و پیا و لە فمانانی خوادا ئاوە پاڵپشت و پشتیوانی یەکتر بوون. ئەپوێ گومانیان نەبێت لەوەی خوا کەسییان بەجێێت خوا لەگەڵ هەردووکییانەابێت.